سڵاوێنێرم بۆ کەسوکاری هەموو شەهیدەکانمان کە لەو مەسیرە دوور و درێژە لەگەڵمانە گیانی خۆیان بەخت کرد قۆناغێکی سەختمان تێپەڕان لێرەشەوە من گەرمترین پیرۆزبایی لە عەبدوڵا ئەکەم کە لەسەر بڕیاری ئەنجومەنی سەرکردایەتی بۆ بە مەسئولی رێكخستنی پێشمەرگە یەتە جێگاکەی من ئەچمە هێزەکانی هەفتا کە بم بە مەسئولی هێزەکانی هەفتام لە ماوەیەکە بەڵام ئەو فترەیە کە کۆنگرەی بەسەراهات مەسئولی نەبووەوە کە عەبدوڵا دەستنیشان کراوە من لێرەوە پیرۆزبایی لێکم هیوای سەرکەوتنی بۆکەم کە عەبدوڵا لێرەیە معنای لە هێزی هەفتای چکە ئێمە هێزەکەمان گرێدراوی یەکترە و چۆن لە ڕابردووە بە یەکەوە ئیشمان کردەوە من 15 ساڵ لێرە مەسئولی ئەو مەڵبەندە بووم ئەوە یەکێ بێ لە سەروەریە گەورەکان بۆ خۆم چکە تەمەنێک کەسان بتوانێت 15 ساڵ لەگەڵ 67 کۆمیتە لەگەڵ هەموو هێزی پێشمەرگە 90,000 ئەندامی هەیە بتوانی ئیداری بکەی ئەو ئیدارەیە من ڕوبەڕووی کابڵایە کە مەمیش خۆی پیاوێکە لێرە غەریب نەبوو لەگەڵمانە بووە ئێمە هەمومان بتوانین منیش و کە عەبدوڵاش و هەموو مەڵبەندەکانی تر بتوانین یەکێتی لەسەر خەتی مام جەلال بەردەوام بێت و بتوانین زیاتر خزمەتی کەسوکاری شەهیدەکان بکەین و سەرکەوین بەسەر دوژمنان و داعش و هەمووانێک کە دوژمنی یەکێتی نیشتیمانی کوردستان و میلەتەکەی خۆمان سەری ڕێز و نەوازە بۆ شەیداندا ئانوێنم سڵاوی گەرمم بۆ پێشمەرگە قارەمانەکانە لێرم زۆر سوپاسانی هەواڵانی سەرکردایەتی یەکەم کە متمانیان پێبەخشیوم جێی شانازیە بۆ من کە من ئەمە لێپرسراوی مەڵبەند بۆ جێگای بەڕێز کاک مستەفا چاوڕەش کە کاک مستەفا خاوەن خەباتێکی یەکجار زۆرە لە ناو یەکێتی نیشتیمانی کوردستان و لە چ لە سەردەمی شاخۆ لە چ لە دوای ڕاپەڕین و دوا وێزگەی هەڵمەتەکانیش کە شەڕی داعش بۆ جەنابی کاک مستەفا هەمیشە سەرپەرشتی زۆربەی شەڕەکانی کردووە جگەلەوەی کە لێپرسراوی مەڵبەندە کەشمان بووە ئێستا جەنابی لێپرسراوی هێزەکانی هەفتایە هەر داوای لێکەین کە دەبێت هەر پشت و پەنای ئێمە بێ و ئێمە ئەم مەڵبەندە بەڕێوە ئەبین بە پشتیوانی فەرماندەی هێزەکانی هەفتا و بە پشتیوانی ئەنجومەنی باڵای فەرماندەی هێزەکانی هەفتا و بەپێی ئامۆژگاریەکانی جەنابی مام جەلال کە هەمیشە ئامۆژگاری ئەکردین کە چۆن بتوانین رێكخستنەکانی پێشمەرگە گەشە پێ بدەین چۆن بتوانین پێشمەرگە یەخین و چۆن بتوانین پێشمەرگە بگەینە ئاستێک کە لە پێویستی ئێستای بگونجێ لەگە سەردەمی ئێستاندا کە هێزێکی مەشق پێکراو بێ ئێمە بە پشتیوانی جەنابی کاک مستەفا هەواڵانی تری فەرماندەی و لەگەر هەواڵانی ئەنجومەنی مەڵبەندی پێشمەرگە کە هەمومان پێکەوە کارەکەین هەوڵ دەدەین بتوانین بە هەمومان هێزی پێشمەرگە بگەین ئاستێکی باڵا